ئێمە داواکاریمان لە هاوڵاتیانی خۆشەویستی سلێمانی ئەوەیە و ئەو گەشتیارانەی کە یەنە ئەم ناوچە گەشتیاریە و ئەم شاخە و ئەم دارستانە کە دارستانەکە پارێزن، نەبنە مایەی مەترسی بۆ سەر دارستانەکە. یەکێ لە بڕیارەکانەوە بوو کە ئاگرکردنەوە قەدەغە بێ. بڕیاری دووەمیان ئەوە بوو کە مانەوە لەسەر چیای گۆیژە قەدەغە بکرێ. ئێمە ئەم هێزانە لە ئێستا بەردەوامین، لە کاتژمێر 9ی شەوەوە بەردەوام دەستمان کردو بە ئیشەکەمان، بە هەڵمەتەکەمان، ماڵ بە ماڵ و خێزان بە خێزان و کۆشک بە کۆشک ئەگەڕێین، ڕێنمایانەینێ، ئاگاداریانەکەینەوە کە ئەم شەو ئێمە نەهاتوین بۆ تێگانی خۆشی ئێوە و ئێوە لە خۆشی خۆتان بەردەوام بن و ئیسراحەتی خۆتان بکەن لێرە، بەڵام ئەگەر ئاگرتان کردوتەوە بە بەرپرسیارە بە شێوەیەکی بەرپرسیارانە ئاگر بکەنەوە و ئەم شەو لەوانەیە ئاخر شەوتان بێت کە ئێوە بتوانن ئاگر بکەنەوە لە سبەینێ و ئەوانەوەی تر ئێمە نایەڵین لێرە ئاگر بکرێتەوە. ئەم شەو خۆشەکەتان لێ تێک ناین، بەڵام پەیاممان بۆ ئێوە ئەوە هەیە کە ئەو دارستانە پارێزن، کە گەشبینانە لەم دارستانە بڕوانن. جەنابتان ئەزانن مودەی پێشوو خۆڵبارینێکی زۆر ڕووبەڕووی ئەم شارە بووەوە، ڕووبەڕووی عێراق و هەرێمی کوردستان بووەوە. بۆ ئەوەی کە ئەو خۆڵبارینە کاریگەری نەبێت لەسەر تەندروستی ئێمە و تەندروستی هەموو تاکێکی ئەم کۆمەڵە، ئەبێ کارێ بکەین کە ئەم دارستانانە ڕووبەری سەوزایی زیاکەین و دارستانەکان بپارێزین. ئەو دارستانی کە هەمانە ئێستا بە هەمومان بیپارێزین. داواکاریمان لە هەموو تاکێکی کۆمەڵ ئەوەیە کە هاوکار بن لە پاراستنی ئەم دارستانە، بۆ ئەوەی کە ئەو هێز و توانای لەم دارستانە سەرف کراوە بەزایە نەچێ. یەکێ لە خاڵەکانی تری ئەم کۆبوونەوەی ئەوە بوو کە مەسلەی نێرگەلە، بابەتی نێرگەلە قەدەغە بکرێت لەسەر چیای گۆژە. لەگەڵ ئاگرکردنەوە مەسلەی نێرگەلەش کۆتایی بێ، بۆ ئیتر قەدەغە بکرێت لەسەر چیای گۆژە. لەبەرەوە ئەو بڕیارانە لەم ئەم چەند ڕۆژە ئێمە سەرقاڵی جێبەجێکردنی ئەم هەڵمەتەی کە دەستمان پێکردووە، ئەم چەند ڕۆژە بەردەوامە بێ.